لە تەوەری یەکەمی پرۆگرامی بەیانی باش کوردستاندا لەگەڵ هاوکارم هەناو بێگومان میوانەکەم گفتوگۆ دەکەین لەسەر یاداشتێک کە بەشێک لە مامۆستایان و مامۆستایانی زانکۆ توێژەران ئامادەیان کردووە و بۆی بزانین لایەن پێشکەشی چی لایەنێک دەکرێت ئەم یاداشتە، ناوەڕۆکی ئەم یاداشتە چییە سەبارەت بە بەستانی کاری هەندێک لە گۆڤارەکان. مامۆستا شازاد جەمال پرۆفیسۆر و یاریدەدەر لە زانکۆی سلێمانی و لەگەڵ ئێمەدا ئامادەیە کە بەیەکەوە گفتوگۆی وردی ئەم یاداشتە دەکەین. مامۆستا گیان بەخێر بێی. سپاس بۆی لەگەڵ ئێمە ئامادەی. مامۆستا یەکەم جار باسێکی ئەم یاداشتەمان بۆ بکە، لە چیەوە سەرچاوەی گرتووە؟ ڕاستی ئەم یاداشتە بیرۆکەی یان بۆ زۆر لە پێش ئێستا گەڕێتەوە، چونکە ئەم یاداشتە تایبەتە بە ئەو گۆڤارە ناوخۆیانەی کە لە زانکۆکانی هەرێمی کوردستان یان لە دەزگاکانی سەر بە وەزارەتی خوێندنی باڵا دەرەچێت کە ناونراوە گۆڤاری زانستی. اینجا ئەم بەیاننامەیە لە بەرمەبنای ئەو هەڵسەنگاندنانەی کە ئەنجام دراوە بۆ ئەم گۆڤارانە کە سەرجەمیان کە لە دوو بابەتە خۆیان دەبینێت و دوو بابەتی بنەڕەتی کە ئەویش گۆڤارە زانستیە بنەڕەتی و جێبەجێکاریەکانن کە pure science و applied science ی پێوترێت لەگەڵ زانستە گۆڤارەکانی زانستە مرۆڤایەتەکان. تەبعەن دوای ئەوەی کە لێکۆڵینەوە کراوە لەسەر ئەم گۆڤارانە و نمونە وەرگیراوە، بۆ نمونە لە 7000 گۆڤارە زانستیە بنەڕەتی و جێبەجێکاریەکان نزیکەی 7200 توێژینەوە بڵاو کرۆتەوە. ئەم 7200 توێژینەوەیە تەنها 1500 نیشانەکردنی بۆ هاتووە. تاوان ئەم نیشانەکردنە ئاماژەیەکی زۆر زۆر گرنگە بۆ هەر گۆڤارێک کە ئایا ئەم گۆڤارە توانیوێتی کاریگەر بێت یا کاریگەر نەبێت. ئەمەش دەرکەوتووە کە هەر توێژینەوەیەک تەنها لە 2% نیشانەکردنی بۆ هاتووە، یعنی هەموو 10 توێژینەوەیەک تەنها دوو نیشانەکردنی بۆ هاتووە، کە ئەمەش ئەوە ئەسەلمێنێ کە ئەم گۆڤارانە جێگەی پرسیارن و لاوازن و توانستی ئەوەیان نییە کە ڕەوتی زانست لە هەرێمەکە و لە تاوان زانست خۆی تایبەتمەندێکی جیهانی هەیە لە جیهانە کاریگەری هەبێت. بەڵێ، کەواتە مامۆستا تەنها هۆکاری داخستنی ئەم گۆڤارانە بۆ دەگەڕێتەوە کە بەشێک لە توێژینەوەکان نیشانەیان وەرنەگرتووە، یاخود توێژینەوەکان کە دەنێردرێ بۆ گۆڤارەکان ڕێژەیان زۆرە، بەڵام ئەوانەی کە دەبینین وەک خۆ ئاماژە پێکرد نزیکی 1400 نیشانەیان وەرگرتووە، ئەمە هۆکار بووە. دەکرێت بڵێین بابەتەکان چی لە خۆ دەگرن و بڕیار دراوە کە ئەم هەماهەنگیە دروست بکرێت و دابخرێ؟ ئێمە گەر هاتوو باس لە گۆڤار بکەین، تەوان ئێمە لە زمانی کوردیە گۆڤار هەر دوو جۆر گۆڤار هەیە، بەڵام هەردووش ئێمە لە زمانی کوردیش و زمانی عەرەبیشە هەر بە گۆڤار بەناوبانگە، بەڵام لە زمانی ئینگلیزیا بە وردتر باسی لێوە کراوە کە magazine مان هەیە لەگەڵ journal. تەوان magazine ڕۆژنامەنووسان بەڕێوەیەبەن و لەلایەن ئەوانەوە ڕێگە بە بڵاوکردنەوەی ئەو گۆڤارانە بەو بابەتانە ئەیرێ کە لەو گۆڤارەیە بڵاوکرێتەوە کە بە شێوەی مانگانە بێ، بە شێوەیەکی خولی وەرزی بێت. بەڵام بەنیسبەت journal ەوە، journal جیاوازی بنەڕەتی هەیە لەگەڵ magazine ە کە ڕۆژنامەنووسان دەریەکەن. journal لەلایەن پسپۆڕانی کێڵگە زانستیەکەوە ڕێگە ئەدرێ بەو توێژینەوانە ئەگەر هاتوو بڵاو کرێتەوە یا ڕەت بکرێتەوە. ئینجا ئەبێت پێوتێ کۆڵەکە پێداچوونەوە، یعنی ئەبێ peer review ی بۆ بکرێت لەلایەن پسپۆڕانی کێڵگە زانستیەکەوە، ئەبێ پێداچوونەوەی ورد بۆ ئەم توێژینەوانە بکرێت کە ئایا ئەم توێژینەوانە گونجاون بۆ بڵاوکردنەوە یان ئەبێ ڕەت بکرێنەوە و بڵاو نەکرێنەوە. چونکە خۆتان ئەزانن گۆڤار تۆمارێکە تیایا توێژینەوەکان تیایا هەڵەگیرێ، ئینجا لەلایەن دەزگایەکی بڵاوکردنەوە بڵاوەکرێتەوە، کە ئەوەش وا ئەکا کە ڕادەی متمانە پێبەخشین بەو توێژینەوانە لە magazine ە زۆر زۆر لاوازە، بەڵام لە journal ەکانە مەسەلەن لە پلەیەکی باڵای هەیە. بۆچی؟ لەبەرئەوەی کە پسپۆڕانی بوارەکە ئەو توێژینەوانەیان ئەو ئەنجامانە ئەو دەرەنجامانەی کە خراوەتە ڕوو ئەوان متمانەیان پێبەخشیوە. بەڵام لە گۆڤارە ناوخۆیەکانی هەرێمی کوردستانە ئەم کۆڵەکە توێژینەوە کۆڵەکە پێداچوونەوەیە کە peer review پێوترێت لەژێر پرسیارایە. لەژێر پرسیارایە بۆچی لەژێر پرسیارایە؟ لەبەر ئەوەی کە بە شێوازێکی زانستیانە هەڵسەنگاندن ناکرێ و شێوازێکی زۆر زۆر بەراییە. ئێستا بۆ نمونە ئەو لە ڕێگەی بەدواداچوونانەوە کە کراوە سەیرەکەی بڵاوکردنەوەیکی ئێجگار زۆر هەیە بۆ بۆ توێژینەوە کە لە گۆڤارە جیهانیەکانە کەوانی هەموو توێژەرێک ئامانجی ئەوەیە کە توێژینەوەکانی لە گۆڤاری جیهانیا بڵاوکاتەوە، بۆ نموونە ئەوترێ هەر خۆی بڵاوی کردۆتەوە ئەڵێ من لە بۆ نموونە لە سەدا پانزەی توێژینەوەکان کە یەت بۆم بڵاویەکەمەوە یانی لە سا 85ی ڕەتەکرێتەوە بەڵام لەواچێ لە گۆڤارە ناوخۆیەکانە بە پێچەوانەوە بێت لە سا 85ی وەرگیرێت لە سا پانزەی ڕەت بکرێتەوە هەتا نمونەش هەیە ئەڵێ لە 2018 توێژینەوە نێراوە بۆ گۆڤاری ناوخۆیی وتویانە ئێمە جێگامان نەماوە تا 2022 یانی 2018 و 2022 قەپات بووە ئێستا لەواچێت گەشتێتە 2030 ئێستا جێگە نەمابێت ئەمە ینی ئەمە بەڕاستی وەکو جۆرێک کە لە گاڵتە جاڕی بە زانست و بە بە توێژینەوە بۆیە ئێمە ینی بەڕاستی ئەمانەوێت ئەم گۆڤارانە ڕابگیرێت و بە شێوازێکی نوێ بە شێوازێکی سەردەمیانە بە شێوازێکی زانستیانە جارێکی کە ژمارەکان کەم کرێتەوە چونکە بەڕاستی ژمارەکان ئێجگار زۆر زۆرە نزیکەی 45 بۆ 47 گۆڤاری بەناو زانستیمان هەیە کە 25 یان لە بواری زانستی بنەڕەتی و زانستی کرداریەکانە کە ئەمە ژمارەێکی ئێجگار زۆرە بۆ هەرێمێکی بچووکی وەکو هەرێمی کوردستان یان کەواتە زۆر و بۆری دروست کردووە. کەواتە ئەمەوێت زیاتر وردەکاری لەسەر یاداشتەکەی ئێوە بخەینە ڕوو. داوای داخستن و وەستاندنی کاری چەند گۆڤار دەکەن، هەروەها چەند مامۆستا و توێژەر لە ئامادەکردنی ئەم یاداشتەدا بەشدارن و ئاراستەی کێشی دەکەن. لە ڕاستیا ئەم ئەو یاداشتە ئاراستەی بەرپرسانی خوێندنی باڵایەکەن لە وەزارەتی خوێندنی باڵا کە ئەوان بەرپرسن و بابەتەکان خراوەتە ڕوو کە هۆکارەکانی چییە و ئەمانەی هەموو ئەو گۆڤارانە بەبێ جیاوازی هەر هەمووی دابخرێت و جارێکی کە دروست بکرێتەوە ئەو دەستەی نووسەرانی و ژمارەکان کەم بکرێتەوە و ڕێوشوێنی تایبەتی و ڕێنمایی تایبەت دەربکرێت بۆی کە بتوانرێت ئەم گۆڤارانە بەڕاستی ئەبێ ئەو توێژینەوانەی کە تیایا بڵاوەکرێتەوە ئەبێ زیادەیەک بێت و یا بەشداری کردبێ لە بواری زانستیە نەک تەنها ئەوە بێ کە تەنها بۆ ئەوە بێ کە پلەی زانستی مامۆستایانی ناو زانکۆکان بەرز بکاتەوە چونکە ئێستا لە جیهانە دوو جۆر گۆڤاری ترسناک هەیە ترسناکە یەکیان پێوتێ گۆڤاری دڕندە کە predatory پێوترێ ئەمانە تەنها لەبەر پارەیە تۆ پارەیان بەرێ بڕۆ نامەیەکی چۆنی چاکیش بنێری بۆیان بۆت بڵاوەکەنەوە بە زمانێکی تر یعنی وەکو بۆ نمونە بە لاتینی تاقی کراوەتەوە بڵاویەکەنەوە بەڵام بە شەرتێ تۆ بۆ نمونە 300 دلار 400 دلاریان بۆ بنێریت بۆت بڵاوەکەنەوە ئەمە ئەمە جۆرێکە لە گۆڤار کە بەداخەوە بەشێکی باشی زۆری توێژەرانی هەرێمی کوردستانیش بوون بە تەڵەی ئەم جۆرە گۆڤارانەوە. جۆرێکی تر هەیە پێوتێ ئەم گۆڤاران پێوتێ گۆڤاری ناوخۆیی. ئەم گۆڤارانە بۆچی دروست کراون و بۆچی دامەزرێنراون؟ تەنها بۆ پلە بەرزکردنەوە نەک بۆ بەشداریکردنی زانست. تەبعەن بنەڕەت وایە و بنچینە وایە کە گۆڤار بۆ بەرەوپێشبوون بەرەوپێشبردنی زانست دروست بکرێت و دابمەزرێت. سە بۆ نمونە کەسێکی زانایەکی وەکو ئەنیشتاین لە ساڵی 905 دوای کە دکتۆراکەی هێنا لە زانکۆی زیورخ چوار توێژینەوەی بڵاو کردەوە دوانیان ڕێڕەوی زانستی فیزیای گۆڕی کە لە گۆڤاری Annalen der Physik بڵاوی کردەوە. جا بۆیە ئەم گۆڤارانە، گۆڤارە ناوخۆییانە بە تایبەت، خەتەرترین شت ئەوەیە کە وەهمی توێژەر توێژەربوون بۆ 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 توێژەرانی هەرێمی کوردستان دروست دەکەن. ستیڤن هاکینگ قسەیەکی زۆر جوانی هەیە ئەڵێ ئەڵێ گەورەترین ترسناکی بۆ زانین نەزانین نییە بەڵکو وەهمی زانینە وابزانی کە ئەزانیت و وابزانی کە توێژەریت ئەم گۆڤارانە چەندایەتی توێژینەوەیان لە هەرێمی کوردستانە زۆر زۆر بەرەو لاوازی بردووە بەرەو ئاستێکی زۆر زۆر نزمایە تاوان گۆڤارە عێراقەکانیش بە هەمان شێوە ئەوانیش لی بەدەر نین کە ئێمە هەمومان کە ئێستا هەرێمی کوردستان بەشێکە لە عێراق بەڵام ئێمە زیاتر ئەو داشتەمان کە. لەلایەن ڕێکخراوی Cosine و کۆمەڵێک نزیکەی 100 توێژەر ئیمزای کردووە و متمانەی بەو یاداشتنامەیە کردووە کە پێویستە بە زووترین کات ئەم گەرەلاوژەی زۆر و بۆری گۆڤارە بە ناو زانستیانە بوەستێنرێت هەتاوەکو بەم شێوەی کە ئێستا ئەبینین لە زانکۆکانی هەرێمی کوردستانە سەیرەکی ژمارەیەکی ئەجگار زۆر پرۆفیسۆر هەیە دکتۆر هەیە پرۆفیسۆر یاریدەر هەیە هەمووی لە ڕێگەی ئەم گۆڤارە ناوخۆیانەوە و توێژینەوانەوە دروست بووە و متمانەیان پێ بەخشراوە. کەواتە بۆ نمونە یەکێک بوێت پلەی بەرز بکرێتەوە بۆ پرۆفیسۆر یاریدەر ئەبێت چەند توێژینەوە ئەنجامدا لە هەمان کاتدا ئەو گۆڤارانەی کە بوونیان هەیە وەکو خۆ لە قسەکانی پێشووتردا زۆر ئاماژە بە peer review کرد ئەمە لەم گۆڤارانەی کە لە هەرێمدا هەیە یاخود گۆڤارەکانی زانکۆکاندا کاڵ بۆتەوە یاخود دەکرێت بڵێین بوونی نییە؟ بەڵێ بوونی هەیە ناتوانین بڵێین بوونی نییە بەڵام بە شێوەیەکی لاواز بەڕێوەچێت بۆ نمونە ئێستا لە زانکۆی سلێمانیا دوو گۆڤاری بنەڕەتی هەیە بەڵام لەناو هەر زانکۆی سلێمانیا کۆلیجەکانیش بە هەمان شێوە گۆڤاریان هەیە و توێژینەوە بڵاوەکەنەوە وای لێ هاتووە توێژینەوەکانیش بەوە ینی خۆی زانست تایبەتمەندی زانست چی ئەوەیە کە جیهانی بێت گۆڤاری جیهانی ئەو ئەو گۆڤارانن کە توێژینەوە لە هەموو وڵاتانی جیهانەوە بڵاوەکەنەوە بەڵام ئەم گۆڤارە ناوخۆیانە وای لێ هاتووە نەک تەنها لەسەر ئاستی هەرێمی کوردستان نەک تەنها لە سەر ئاستی پارێزگای سلێمانی بەڵکو تەنها زۆر جار لەسەر ئاستی کۆلیجەکەی توێژینەوە بڵاو کاک دەکرێت مەرجەکانی گۆڤارێک لە چیدا خۆی بمێنێتەوە جگە لە peer review و ئاماژە پێکرد ئەوانی تر ئەبێت چی بێت؟ کامن بۆ چەند ئەو توێژینەوانەی کە لە نێو ئەو گۆڤاراندا بوون یانەیەک و citation بەکار دەهێندرێتەوە بتوانن ئەمانیش سوودی لێوەربگرن ئەگەر یەکێک بوێنە تازە دەست بە توێژینەوەی بکات یاخود بێ پلەکەی بەرز بکرێتەوە یان توێژینەوە لەبارەی بابەتێک بکات کە بوونە وەڵامی نەبێ. ئەوەیە کە گۆڤار ئەبێ هەر گۆڤارێک ئەبێ دەستەیەکی نووسەران سەرنووسەر و دەستەیەکی نووسەرانی هەبێت کە پسپۆر بن لەو بوارەیە و لە یەک شوێنا نەبن هەمویان بۆ نمونە ئێستا ئێمە هەمومان تۆ منە ناسی من تۆ ناسم ئەویش بەڕێزە ئەناسم توێژینەوەیەک ئەنێریت من ئەڵە بەهۆی ناسینەوە بێت یا بەهۆی برادەرایەتیەوە من بۆ تۆی بڵاوکەمەوە. ئەبێت ئەبێ هەڵسەنگاندنەکە لەسەر بنەمایەکی زانستی بێت، ئەمە ئەوە تۆمەتبارکردنی ئەوە نییە کە ئەوان مەسەلەن لەسەر ئەساسی برادەرایەتی بێت، بەڵام ئەنجامەکەی و بەروبوومەکەی ئەوەیە کە ئێمە بە چی ئەیپێوین؟ بە نیشانەکردن ئەیپێوین، پێوتە citation. ئەم citation ە لە ئاستێکی ئێجگار زۆر لاوازایە کە ئەم گۆڤارانە پێوەی ناسراون کە وتمان ئەکاتە لە دەیا دوو. لە دەیا دوو ئاماژەکردن بۆ هەر توێژینەوەیەک، ئەمەش ئەوە ئەگەیەنێ کە هەموو دە توێژینەوەیەک تەنها دوو جار دوانیان ئاماژەیان پێکراوە لە توێژینەوەی دوای خۆیانە. زۆر باشە مامۆستا، یەکێک لە ئەرکەکانی توێژینەوە لە جیهاندا چارەسەرکردنی هەندێ بابەتە، گۆڕینی هەندێ ڕێرەوە. ئەم توێژینەوانەی کە لەم گۆڤارە زانستیانەدا بڵاو دەکرێتەوە، توانیویانە ئەو ڕۆڵە ببینن کە بابەتێک بوروژێنن، توێژینەوەکان ببنە سەرچاوەیەک بۆ چارەسەرکردنی هەندێک گرفت لە کۆمەڵگەدا، لە زانستدا، لە زانکۆکاندا؟ گرفتەکە خۆتان زان لە هەرێمی کوردستانە هەموو جارێ باسێک هەیە کە بەردەوام باس ئەکرێت گەندەڵی لە بەرامبەرا چاکسازی لە هەموو بوار سێکتەرەکانە ئەمەی گرتوتەوە ئەم گەندەڵیە گرتوتەوە لە ناوی شەر خوێندنی باڵاش تیا بێبەش نییە. ئینجا دوای ئەوە لاوازی پەیوەندیکردنی وەزارەتەکان لەگەڵ یەکترا بۆ نمونە ئێستا پێویست و بە شێوەیەکی بیردۆزی وەزارەتی خوێندنی باڵا شوێن و پێگەی چارەسەرکردنی گرفتەکانی کۆمەڵگە بوایە کە لە ڕێگەی توێژینەوەوە توێژینەوەی متمانە پێکراوە بەڵام سیر سەیرەکەی ئەو پەیوەندیە و هاریکاری و هەماهەنگیە لە نێوان وەزارەتی خوێندنی باڵا و وەزارەتەکانی ترا نییە کە ئەمەش وای کردووە ئاستی متمانە پێکردنی ئەو توێژینەوانەی کە بڵاوەکرێتەوە لاواز بێت و پشتی پێ نەبەسترێت کێشەیەک بۆ نمونە کێشەی هاتوچۆمان هەیە بۆ نمونە ئەی باشە لە شوێنەکە ئەم کێشەی هاتوچێ ئایا لە کوێ پرسیار کرا کە من چی بکەین بۆی کە ئەم کێشەی هاتوچۆ هەلکەین چارەسەر بکەین بۆ نمونە کێشەی بێکاری هەیە ئەم هەموو گەنجەمان هەیە بڕوانامەیە بڕوانامەیان وەرگرتووە و ئێستا بێکارن لە ماڵەوە دانیشتون ئایا ئەو توێژینەوانە کامانەن کە پشتی بێ بەسراوە بۆ چارەسەرکردنی کێشەی بێکاری کێشەکان خۆتان ئەزانن زۆر زۆرە بەڵام ئەوەیە کە ئەم حکومەتە یان ئەم دەزگاکانی حکومەت لە ڕێگەی توێژینەوەوە زۆربەی زۆریان کار ناکەن. زیاتر ئیرتیجالی و زیاتر ئەوەیە کە یەکێک بۆ نمونە بەرپرسێکە خۆی لەلایەن خۆیەوە شت ئەخاتە ڕوو و یانی بە شێوەیەکی سادە بە شێوەیەکی نازانستی سەیرەکەی ئەوەش ئەنجامەکەیەتی کە ئێمە ئەیبینین کە ئێمە لە هەموو بوارەکانە تووشی جۆرێک لە ئیفلیجی هاتوین. مامۆستا سەبارەت بەو یاداشتنامەیە کە باس لەوە دەکرێت نزیکەی 100 مامۆستای خود توێژەر بەشداریان تێدا کردووە مێ باس لەم هەماهەنگیە بکەم چۆن بڕیاردرا هەماهەنگێکی و ئەنجام بدرێت لە کەیەوە ئیشی لەسەر دەکرێت و تا بتواندرێت بۆ منە واشۆ کۆبکرێتەوە ئەم گۆڤارانە نەمێندرێت ئەی لە هەمان کاتدا بەدیلی ئەمانە چی دەبێت؟ ئێمە بەدیلەکان ئەوەی کە وەکو بۆم باس کردی ئەم یاداشتنامەیە بەرهەمی ئەو لێکۆڵینەوانەیە کە ڕێکخراوی کەیساین ئەنجامی یاوە و توێژەرەکانیان ئەنجامیان ناوە بۆ گۆڤارە ناوخۆییەکان توانیانە هەمووی بە ژمارە ئامار بە توانایی ئەو توێژینەوانەی کە بڵاو کراوەتەوە کە وتمان لە ئەو پەڕی لاوازیایە و و نیشانەکردنیان زۆر زۆر سنووردارە کە وەکو وتمان پێوەری نیشانەکردن لە هەموو جیهانە ئێستا باوە هەرچەنە ئەویش کەوتۆتە ژێر پرسیارەوە لە هەنێ حاڵەتا کە پێوترێ ئەوەی کە تۆ خۆت بێ نیشانە بۆ خۆت بکەی کە ئەم کێشەیە لە ناو زانکۆی سلێمانیشا و ناو زانکۆکانی هەرێمیشا کۆمەڵێک توێژەر پەیا بوون نیشانەکردنیان بۆ خۆیان زیا کردووە لە ڕێگەی خۆیان نیشانە بۆ خۆیانەکەن بۆ نمونە کە توێژینەوەی بڵاوکەنەوە یەن خۆیان ناوی خۆیان نووسن کە بە بێ ئەوەی پێویست کات توێژینەوەی خۆیانیان بەکارهێناوە هەتاوەکو بتوانن دەستکەوتی زیاتر و ناوبانگی زیاتر پەیدا بکەن کە ئەمەش تاوان توێژینەوەیەکی ستانفۆرد و دەزگای ئیلزڤیێر بڵاوی کردەوە و تیایدا هەموو توێژەرانی 2% توێژەرانی هەموو جیهانی تیا دەرخست کە تاوەکو چ ڕادەیەک ئەوان خود نیشانەکردنیان کردو بۆ خۆیان کە ئەگەر هاتوو لە سا 15 لە 20 زیاتر بێت ئەوە جۆرێکە لە ساختەکاری و جۆرێکە لە نەنگی بۆ توێژەران. بۆ گەڕانەوە بۆ وەڵامی پرسیارەکە کە ئەوەیە ئێمە داواکاریەکەمان ئەوەیە کە بەم شێوەی بەم شێوەی کە باسەکرێتەوە هەیە پیادە کراوە گۆڤاری ناوخۆیی بوەستێنرێت و جارێکی کە ڕێک بخرێتەوە بە شێوازێکی زانستی و بە پێوەری زانستی و کەسانی دەرەوەی هەرێمی کوردستان بەشداری پێ بکرێت لە وڵاتانی مەسە ئەوانی کە پسپۆڕانی کێڵگە زانستیەکان لە وڵاتانی جیهان بێ بەشداری بەگرێ بەڵام ئەمەش تەبعەن پێویستی بە بودجەیە پێویستی بە ئەوەیە کە پاری پارە ئەبێت تەرخان کرێت بۆەوەی کە بتوانرێت بواری توێژینەوە کە ڕەگەزێکی بنەڕەتی زانکۆکانە کە مامۆسایانی زانکۆ پێویستە هەمویان توێژەر بن و زۆر جار بەراورد دەکرێت کە مامۆستای زانکۆ لەگەڵ مامۆستای قۆناغەکانی ترا بە چی جیاکرێتەوە هەموویان دەرس ئەڵێنەوە وانە ئەوە ئەڵێنەوە محازەرات ئەڵێنەوە بەڵام ئەوەی کە مامۆستای زانکۆ جیاکاتەوە لە مامۆستای قۆناغەکانی تر ئەوەیە کە مامۆستای زانکۆ پێویستە توێژەریش بێت پێویستە توێژینەوە ئامادە بکات و توێژینەوە بڵاو بکاتەوە لە گۆڤاری متمانە پێکراوە هەتاوەکو بتوانێت ئاستی زانستی خۆی بەرەو پێش بەرێت و بتوانێت لەگەڵ گۆڕانکاریەکانی جیهانە لە بوارە زانستیەکەی خۆیا ئاشنا کە ئێستا بەشێکی زۆری کێڵگە زانستیەکان و بەتایبەتی زانستە مرۆڤایەتیەکان لە بواری خۆیانە و تەنها بە زمانی عەرەبی و بە زمانی کوردی توێژینەوەکانیان بڵاوکەنەوە و لە پسپۆڕانی کێڵگە زانستیەکەی خۆیان لە جیهانە ئاگادار نین کە ئەمان بوون بە پڕۆفیسۆر، بوون بە دکتۆر و پلەی زانستیان بەرز بۆتەوە یان توێژینەوەکانیان کە لە ئاستێکی لاوازایە و بەدەرە لە ئەو هەڵسەنگاندنە جیهانیە. زۆر باشە مامۆستا لەم گۆڤارە زانستیانەدا ئەمەندە کەلێن هەیە ئەمەندە گرفت هەیە کە ئێوە داوای ڕاگرتنی کارەکانیان دەکەن کێ ئەم گۆڤارانە لە ئێستادا بەڕێوە دەبا لە ژێر سەرپەرشتی کێدا ئەم گۆڤارانە بڵاو دەکرێتەوە سەرۆکایەتی زانکۆکانە وەزارەتی خوێندنی باڵا و توێژینەوەی زانستی یاخود کێ بەرپرسە لەم گرفتەی کە لە ئێستادا لەنێو ئەم گۆڤارانەدا دروست بووە؟ هەموو ئەو گۆڤارانە لەلایەن وەزارەتی خوێندنی باڵا و توێژینەوەی زانستی متمانەیان پێ بەخشراوە و لەلایەن وەکو باسم کرد لەلایەن زانکۆکان یان کۆلیجەکانی ناو زانکۆکان دەستەی نووسەرانی هەیە ئەم دەستەی نووسەرانە بەڕێوەبات و توێژینەوەکان ئاراستەی ئەم دەستانە ئەکرێت و ئەوانیش لەلایەن خۆیانەوە کە ئەیەن بە هەڵسەنگێنەر و و review ی ئەم توێژینەوانەکەن بەڵام ئاستەکەی وەکوتمان لە ئاستێکی لاواز و و توێژینەوەکانیش ئەوەی کە دەریان خستووە ئەوەی سەلمانووە کە پێویستە. بەم شێوەیە هیچ چیتر بەردەوامی نەمێت چونکە ئێمە ئەوەتا ئەچینە ساڵی 2022 و جیهان بازدانی گەورەی کردووە لە بواری زانستا ناکرێ ئێمە بە هەمان عەقڵێتی شەستەکان و حەفتاکان تەسەورەکەن تاوەکو ئێستا گۆڤار هەیە ئەڵێ ئەبێت تۆ ئەیە بە hard copy ببورن بە hard copy توێژینەوەکە پێشکەش کەیت باشە من لەکوێ ئەمە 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 شێوازێکە لە شێوازەکانی حەفتاکان و هەشتاکانی پێشکەشکردنی توێژینەوە یان چی بە hard copy یە بێت تۆ بە وەرەقەکە بێنی ئێستا هەموو جیهان هەموو گۆڤارە ڕەسەنەکان گۆڤارە جیهانیەکان تۆ بە ئینتەرنێت ئەلکترۆنی تۆ توێژینەوەکە ئەنێریت و و ئەوانیش پێداچوونەوە ئەکەن و و هەڵێسەنگێنن ئیتر ئەگەر هاتوو پەسەندیان کرد پەسەندیان کرد ئەگەر هاتوو ڕەتیان کردەوە ئەیگەڕێنەوە هیچ کێشەیەک نییە. بەڵێ لە قسەکانی پێشووتردا مامۆستا باست لە بودجە و هەروەها هاوکاری کرد من دەمەوێت بزانم ئایا بودجەیەکی تەرخان کراوە بۆ تایبەت بە توێژەران ئەوانەی توێژینەوە لە بوارێکی دیاریکراوە دەکەن یاخود لە بوارێکا دەیکەن کە پەیوەستە بە کۆمەڵگاوە تا چەند هاوکاری ئەکرێن کە توێژینەوەکانیان بۆ دەرەوە بنێردرێت یاخود لە دەرەوە چاوپێخشانی پیا بکرێت یان بابەتەکان بوروژێندرێت. لەلایەن مەبەست لایەن زانکۆکانەوە؟ بەڵێ مامۆستا. لایەن زانکۆکانەوە بەڕاستی پاداشتی توێژینەوە هەیە ئەویش جیا کراوەتەوە گەر هاتوو ئەو توێژینەوەیە ناوخۆیی بێت ئێستا دانراوە 200 هزار وەرەگرێت ئەو توێژەر ئەو توێژەریان ئەو توێژەرانە هەن ئەگەر هاتوو دە کەسیش بەشداری کرد هەمویان 200 هزار وەرەگرن یانیشی 20 هزار وەرەگرن ئەو توێژینەوەیان بڵاو کردوەوە لە گۆڤارێکی ناوخۆیە ئەگەر هاتوو توێژینەوە بڵاو کرایەوە لە گۆڤارەکانی پێوتێ Scopus کە ئەمانە impact factor یان نییە ئەوە 500 هزار بۆ توێژینەوەکە خەرجەکرێت 500 هزار بۆ هەموو بۆ توێژینەوەکە نەک لە بۆ هەر کەسێک هەر توێژەرە لە توێژینەوەکە وەکو باسم کرد ئەگەر هاتوو پێنج کەس بەشداری کات یەکی 100 هزاریان بەرەکرێت بەڵام ئەگەر هاتوو impact factor بێت impact factor ەکە کە پێوتێ هاوکۆلکەی کاریگەری کە ئەمیش لە ڕێگەی نیشانەکردنەوە تاوەکو ئەو گۆڤارە نیشانەکردنی بەرز بێت impact factor ی بەرزە بێتەوە. ئەگەر هاتوو توێژەرێک یا کۆمەڵە توێژەرێک توانیان لە impact factor ێکی بەرزە جیهانیە کە ئەمە لەلایەن Clarivate ەوە هەموو ساڵێک ئەو هاوکۆلکەیە دەستنیشانەکرێت و گۆڕانکاری بەسەرایەت بەپێی نیشانەکردنەکانی ئەو توێژینەوانەی کە لەو گۆڤارەیا بڵاوکراوەتەوە ئەگەر هاتوو بەرز بێت ئەوە بڕی پاداشتەکە زیاتر ئەبێت ئەکاتە زیاتر لە 2 میلیۆن 2 میلیۆن دینار. زۆر باشە. مامۆستا لە جیهاندا هەندێک جار مامۆستایانی زانکۆ پەیمانگاکانی لای خۆمان توێژەرانی لای خۆمان هەوڵ دەدەن کە توێژینەوەکانیان بگەێنن بە گۆڤارەکانی وڵاتانی دەرەوە گۆڤارە نێودەوڵەتیەکان واتە ئەگەر بێت و ئەم گۆڤارانەی لای ئێمە ڕێک بخرێنەوە بە شێوازێکی دروست وا دەکات کە گۆڤارانی دەرەوەی وڵات گۆڤارە نێودەوڵەتیەکان بێن لە نێو گۆڤارەکانی ئێمەدا بگەڕێن بۆ توێژینەوەیەکی دروست و گونجاو بۆ بڵاوکردنەوەی لای خۆیان. بە دڵنیایەوە ئەگەر هاتوو بە ئەو دەزگایە بە شێوازێکی زانستی و بە شێوازێکی سەردەمیانە ڕێکخرێتەوە ئیتر وا ئەکا کە توێژەرانی جیهانیش هان بدرێن کە توێژینەوە لەم گۆڤارە ناوخۆیانی خۆمانە بڵاو بکەنەوە نەک تەنها وەکوی کە ئێستا هەیە تەنها تایبەت بێ بە کۆلیج وەکو باسم کرد کێشەی ئەم گۆڤارانە ئەوەی هەر کەسە هەڵساوە هەر کۆلیجێک یان زانکۆیەک و یا دەستگایەکی سەر بە خوێنی باڵا با منیش با منیش گۆڤارێکی زانستیم هەبێت گۆڤارێکی زان وەکو ئەمە وەکو پێشتریش ئاماژەم پێکرد ئەمە وەهمی توێژەربوونی بۆ کەسەکان دروست کردووە. هەر کەسێک هەڵەسێت وەڵا من منیش ئەوەتا توێژینەوە بڵاوەکەمەوە وەکو چۆن ئێستا بۆ نمونە مێسی یان ڕۆناڵدۆ ئەڵێ بۆ نمونە هاتریکی تۆمار کرد یەکێکیش هەڵەسێت لایەن خۆمان ئەنجا من چیە منیش خۆ ئەو ڕۆژە پێنج گۆڵم کرد لە کوێ کردی وەڵا لە گەڕەکی خۆمان خۆ فەرقی هەیە مێسی لە کوێ ڕۆناڵ گۆڵەکانی ئەو لە کوێ لە یانەیەک یا لە هەڵبژاردەیەکی جیهانیە یان لە گەڕەکی خۆیانە کە پێنج گۆڵی کردووە لە گۆڕەپانێکی فوتساڵە یعنی ئەمە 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 کێشەکەی بەڕاستی ئەم گۆڤارانە ئەم کێشەیان دروست کردووە یعنی وازان ئەمانی کە ئێستا هەمووی 6200 7200 توێژە توێژینەوە بڵاو کراوەتەوە یعنی کەواتە ئێستا ئەمە بەلایەنی کەمەوە 7200 خۆی بە توێژەر ئەزانێ لە کاتێکا ئەگەر هاتوو ئەم توێژینەوانە بنێری بۆ گۆڤارە جیهانیەکان لەواچە 200 بڵاو نەبێتەوە نەک 7200 لەو 7200 لەواچ چانسی بڵاوکردنەوەی 200 دانەی نەبێت یعنی کاتێک زۆربەی زۆری ڕەتەکرێتەوە و بڵاو ناکرێتەوە. بەڵێ زۆر سپاس بۆ مامۆستا شازە جەمال پرۆفیسۆر یاریدەدەری لە زانکۆی سلێمانی. زۆر سپاس مامۆستا گیان بەخێرهاتی. سپاس بۆ تۆ.